من زۆر خۆم بە بەختەوەرە زانم کە لە بۆنەیەکی تر لێرە ئامادەین بۆ کردنەوەی کارگەی ئاسنی مێستی لە هەولێر کە ئەمە ئەو ڕاستیە پێشان دەدات کە ئێمە لە هەرێمی کوردستان بەردەوامین لە پشتیوانیکردنی کەرتی تایبەت بە تایبەتی لەم بۆنەیەدا کە ئەم میتستیلە لە بواری پێشەسازیدا خزمەتێکی گەورەی هەرێمی کوردستان دەکات. ئێمە تەنیا بەڵێن نادەین، بەڵکو بەڵێنەکانیشمان جێبەجێ دەکەین. لە کابینەی نوێمی حکوومەت ئێمە بەڵێن یەوەماندا کە پشتیوانی کەرتی تایبەت بین و هەروەها هەموو هەوڵێک بدەین بۆ هەمە جۆرکردنی ئابووری کوردستان. لێرە دەخۆشحاڵم کە دەبینم کارگەیەکی وا گەورە بە ستاندارێکی جیهانی دروست کراوە کە گەورەترین و پێشکەوتووترین کارگەی ئاسنە لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستاندا. گوێمان لێ بوو کە ئەم کارگەیە توانای بەرهەمهێنانی 350,000 تۆن شیش و ستیلی هەیە کە نەک تەنیا بۆ کوردستان بەڵکو بۆ عێراقیش دەتوانێت ئەو خزمەتە فەراهەم بکات و بۆ شوێنەکانی تریش بنێرێت. ئەمە جگە لەوەی کە هەلی کار بۆ زیاتر لە 1000 کەسیش دەرەخسێنێت. جێی شانازییه کە دەبینین هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ پرۆژەی ستراتیژی دروست دەکات لەسەر ئاستی هەموو پارێزگاکان و لەسەر ئاستی هەموو کوردستانیشدا. ئێمە بەردەوام دەبین لە پشتیوانیکردنی کەرتی تایبەت، هەروەها لە ئەو هەوڵانەیە کە حکوومەت پێکەوە لەگەڵ کردی تایبەت دەدات بۆ ئەمە جۆرکردنی ژێرخانێکی بەهێزی ئابووری لە کوردستاندا و ئەوەی چیتر ئێمە هەروەکو پێشتریش باسمان کرد پشت بە تەنیا سەرچاوەیەکی داهات نەبەستی. کوردستان دەوڵەمەندە بە کانزەکانی بە سامانە سروشتیەکەی، بەڵام تاکو ئێستا وەکو پێویست سوودی لێ وەرنەگیراوە. بەڵام ئێمە هەموو هەوڵێک دەدەین بۆ دروستکردنی ئەو ژێرخانە ئابوریەی کە پێویستە کوردستان بخاتە سەر نەخشەی وڵاتانی پێشکەوتوو. بەم جۆرە هەوڵانە من دنیام کە هەم ئەو سەرمایەدارە بەڕێزانەی کە بەرهەمهێنان لە کوردستان دەکەن سوودمەند دەبن، هەم خەڵکی کوردستانیش لەو بەرهەمانە سوودمەند دەبن. لەبەرەوە ئێمە بەردەوام دەبین لە پشتیوانیکردنی ئەم جۆرە هەوڵانە و سوپاسی هەموو ئەو سەرمایەدارە بە ڕێزانەش دەکەین و جارێکی تریش داوە لەو بەرهێنەرانە دەکەین کە بەردەوام بن لەوە بەرهێنان لە هەموو ئەو کەرتانەی کە پێویستن وەکو کەرتی پیشەسازیە، کشت و کاڵیە، گەشت و گوزاریە، یان حتا لە بواری خوێندن و فێرکردن و کەرتی تەندروستی. و ئێمە بەرنامەیەکی توکمە و گەورەمان هەیە، ڕۆیایەکی گەورەمان هەیە بۆ پێشخستنی هەرێمی کوردستان لە هەموو ڕۆیەکەوە. باوە پێویستیمان بە هاوکاریکردنی یەکتر هەیە و خۆشحاڵم کە دەبینێم ئێمە تەنیا قسەمان نەکردووە، بەڵکو ڕۆژ بە ڕۆژ بەرهەمی ئەم جۆرە بەڵێنانەش دەبینین. ڕۆژ بە ڕۆژ دەبینین کە کوردستان هەنگاوێکی زیاتر داهاوێژێت بۆ ئەوەی پێش بکەوێت. دڵنیاتان دەکەمەوە کە ئێمە بەردەوام دەبین لە پشتگیریکردنتان و دەستخۆشیتان لێ دەکەم. دەستخۆشی لە ئەم کۆمپانیای جێبەجێکارە دەکەم، دەستخۆشی لە کاک سابری و زەل دەکەم بۆ ئەو وەبەرهێنانەی کە کردویانە لەم بوارەدا و تەمەنای سەرکەوتنیان بۆ دەکەم و هیوادارم کە هەمووتان سەربەرز و سەرفەراز بن، سەلامەت و تەندروست بن. جارێکی تر سوپاستان دەکەم و هەر لە شادی دابن.